وەرزش دۆستانی ئازیز، بینەرانی بەڕێز، خۆشەویستان، ئەرجەنتین واتە ڕوحیەت، ئەوە ڕاستی بەڕاستی. یعنی ئێستا من ئەگەر لێرە باسی ئەرجەنتین نەکەم یعنی بەڕاستی غەدر دەکەم. ئەرجەنتین واتە ڕوحیەت، واتە چێژ، واتە خۆڕاگری، واتە چۆن دەڵێی گەشبینی، بێ هیوا نابن. بەڕێزان با باسی گێمی دووەم بکەین. لە گێمی دووەم بزانە ڕاهێنەری ئەرجەنتین سکالۆنی چی کرد. تەمەن با چەند گۆڕانکاریەک تا خولەکی شێست لە خولەکی 61ەوە فشارەکان دەستیان پێکرد. من پێم گوتن بەڕێزان، گوتم گێمی دووەم یەکلایی دەبێتەوە. ئینجاوە برادران لێرەنە، کاک ڕەوەند، کاک مەڵبەند، پێم گوتن کە ئەرجەنتین گۆڵی یەکەمی کرد، ئەوە لێرن، گوتم ئەرجەنتین گۆڵی دووەمیش دەکا، چونکە ئەوەندە فشاریان خستە سەر هێڵی بەرگری ئینگلیز، ئەوەندە فشاریان خستە سەرێ. تەبەن چەند هەل یەک دوو تۆپ مەقسەد هەر بە شیشی گۆڵ کەوت. ئەم هەموو شوت لێدانە، ئەم هەموو فشارە، ئەوە ئەنجامەکەیەتی. یعنی من پێم وایە ئەوەی کە لە پێشەوە بوو ماک ئەلیستەر بەڕاستی یاریەکی زۆر زۆر تایبەتی کرد و یعنی تایبەت بوو و گۆڕانکاریەکانی سکالۆنی هەر لە دیپاوڵەوە، لە ئۆتامێندیەوە و لە گۆنزالسەوە و لە لاوتارۆوە تەواو پێی گوتین ئەرجەنتین زیاتر فشارەکانی زیاتر کردەوە بۆ سەر ئینگلیزەکان. بۆیە ئەگەر سەرنجتان دابێتێ لە خولەکی 61ەوە بەرەو سەر ئەرجەنتین فشارێکی زۆری هێنا. ئێ ئەم هەموو فشارش دەبێتە گۆڵ بەڕێزان. من بۆیە لەوە دڵنیا بووم. هەر هەندێک جار من هەمیشە ئەو قسەیەم کردووە، ناکرێت پێشیاری، من هەرگیز پێشیاری پێشبینیم نەکردووە بەڕێزان، هەرگیز پێشیاری پێشبینیم نەکردووە. بەس لە گێمی یەکەم کە پێم گوتن پێشەوەی دەست پێ بکاتەوە، وتم یەکلایی دەبێتەوە، چونکە دڵنیا بووم گۆڵی تێدا دەکرێت، دڵنیا بووم نەدەچۆ لێدان یەکلاکەرەوە. ئەوە کاک ڕەوەند لێرە دانیشتووە، با ئەو شایدێن بۆ بدەوە. کاک ڕەوەند؟ کاک مەڵبەندیش لەوەیە. اینجا بەڕێزان من دڵنیا بووم لەوەی کە ئەرجەنتین دەیباتەوە، چونکە ئەرجەنتین کاتێک گۆڵی تێدەکرێ فشاری زیاتر دەخاتە سەر تیپی بەرامبەر بەڕێزان. ئینجا یەک شتی کەیە با ئەمە ڕاستی، چونکە من لێرە چۆن دەڵێی بێلایەنە قسە دەکەم، بڕواتانە بێ ئەوەی کە سەیری لایڤەکەی منی کرد بێ بێلایەنە قسە دەکەم، بەڵام هەندێ ڕاستی دەبێ باسی بکەین بەڕێزان. یەک شت هەیە، ئەرجەنتین لە سەرەتا یاریەکانەوە زۆر بەڕێز دەبوو، دەیانگوو ئەرجەنتین چۆن دەڵێی ڕووبەڕووی تیپی بەهێز نەبۆتەوە. ئێ باشە ئەمە تیپی بەهێز، ئەمە مۆندیالی ڕاستەقینە، ئێ خۆمە کەس گلەی نییە. ئێ هەڵبژاردەی ئینگلتەرا یەکێکە لەو هەڵبژاردانەی کە بەڕاستی تایبەتمەندی خۆیان هەیە. ئەوە بەرگری نیە لە هەڵبژاردەی ئەرجەنتین و هاندەرانی ئەرجەنتین، بەڵام ئەوە ڕاستیەکان لێرە من باس دەکەم. بە گۆڕانکاری ڕاهێنەر بەو هێنانە ناوەی ئەم چوار یاریزانە تەواو ئینگلیزەکانی وێران کرد، تەواو ئینگلیزەکانی ڕوخاند. بۆیە ئەرجەنتین شایانی بردنەوە بوو. بەڕاستی ئەرجەنتین لە خولەکی 61ەوە بەرەو سەر شایانی بردنەوە بوو. دەبواە ئەگەر ئەم هەلانە گۆڵەکان دەبوا 4-1 بایە. ئەوە ڕاستێ بەڕێزان. هیوادارم کەس بە هەڵە تێنەگا بڵێن ئەم کابرایە چۆن دەڵێی زیاتر قسە لەسەر ئەرجەنتین دەکا. من قسە لەسەر ڕووداوەکان دەکەم، قسە لەسەر دیمەنەکان یاریەکە دەکەم، قسە لەسەر ئەوانە دەکەم. ئەو هەموو فشاری ئەرجەنتین، ئەم هەموو شووتە، ئەم هەموو لێدانە، جارێ ئەوەی کەلەکە کە گۆڵ پارێز گەڕاندیەوە. بەڕاستی ئەمە یعنی میسیش لە خولەکی 65 بەرەو سەر دەرکەوت. ئیدی ڕاهێنەر بۆ ئەوە دیەتی بەڕێزان. مەرج نییە میسی بەو تەمەنەوە لە سەرەتاوە تا کۆتایی بە هەمان ئاست یاری بکە. نا، یاریزان هەر یاریزان و تایبەتمەندی خۆی هەیە. دیپاولی هێنا ناوێ بزانە ناوەڕاست چی لێهات، ئۆتامێندی هێنا ناوێ بزانە ناوەڕاست چی لێهات، گۆنزالس هێنا ناوێ گۆنزالۆ بزانە چی لێهات. یعنی بۆیە بەڕێزان گۆڕانکاریەکانی ڕاهێنەر شوێنی خۆیان گرت. گۆڕانکاریەکانی ڕایەنەر شوێنی خۆی گرت بەڕێزان. زۆر چاکە گۆڵەکەی ئەنزۆ فرناندزیش ئەمە گۆڵێکی تایبەت بوو، گۆڵێکی زۆر زۆر جوان بوو. ئیدی لەم گۆڵە جوانانە زیاتر چیکە؟ تەبەن یاری وایە بەڕێزان، یاری یعنی بەڕاستی چێژ و هەروە گۆڵەکەی لاوتارۆش ئەم کەلێ گۆڵێکی تایبەت بوو. ئێستا ئەرجەنتین و ئیسپانیا لە کۆتاییە. کاک ڕەوەند ئەگەر کە ئەگەر بەڕێزێک سەرنجێک یان comment ێک لە live ەکە ئەوەیان نووسی بێگەر هەبێ بزانین وەڵامیان دەینەوە، یان ئەگەر کەسێک سەرنجێک لەسەر قسەکانی من هەیە، من زۆر زۆر ئاسایە، بەڵام من ئەوەی بینیمەوە باس دەکەم بەڕێزان. ئەی دەست خۆش کاک ڕەوەند. دەڵێ کاک محەممەد مستەفا دەڵێ کاک عوسمان ئاستی نابژویانت پێ چۆن بوو؟ وەڵا ئاستی نابژویانەکە باش بوو. اینجا پێش یاریەکە دەیانگو لەبەرەوەی ئەم ناوبژیوانە ناوبژیوانی خولی ئەمریکیە لەوەیە زیاتر هاوکاری میسی بکە. نا بە دڵنیایەوە جارێ ئەو حاڵەتەی کە ئەم یاریزانە جۆن ستۆنز بوو کەوت، زۆر جار لەو حاڵەتانەدا یاری ڕناگیرێ، بەڵام ئەو ڕایگرت ئەها لە کاتی یاریدا. بەس بە تەواوی یاریەکە ناوبژیوان ئاستێکی زۆر باشی پێشکەش کرد، هەموو بڕیارەکانی 95% دروست بوون. ئێخوان دێشتێ ئێمە یاریەکەمان بینیوە، ئەگەر بڕیارەکانی چۆن دەڵێ لە شوێنی خۆی دانەوە بێ دەبینین، بەڵام ناوبژیوان بە بۆچونی من کۆنترۆڵی تەواوی ئەو یاریە کردبوو، چونکە یاریەکە بۆ خۆتان دەزانن زۆر توند و تیژ بوو. بۆیە ئەوەی من مەبەستمە هەر کاک محەممەد نووسیوێتی ئایا ڕایەنەری ئینگلاند زۆر درەنگ گۆڕانکاری کرد؟ آخر هەندێک گۆڕانکاری دەبێت لە کاتی خۆی دابێکی کاک محەممەد مستەفا بۆ درەنگ گۆڕانکاری کرد؟ ئەو گۆڵ لە پێشەیە، بەڵام گۆڵێک ئامان نییە. ئێ خۆ تۆ دەزانی تیپی بەرامبەر گۆڕانکاری دەکا. ئێکا کە تۆ خۆ لەگەڵ یعنی لەگەڵ ڕێزم هەڵبژاردەی ئینگلتەرا لەگەڵ تیپێکی ئاسایی یاری ناکە، لەگەڵ تیپێک یاری دەکا خاوەن پلان و تەکتیکی تایبەت بە خۆیانن. من دەڵێم سکالۆنی بردیەوە، ئەو براوە بوونەی ئیسکالۆنی بوو، هی ڕایەنەر بوو. بەو چوار گۆڕانکاریە تەواو کۆنتترۆلی یاریەکان ئەوە کرد، کۆنتترۆلیان کرد بەڕاستی. بۆیە هەمیشە ئەرجەنتین واتە ڕوحیەت واتە چێژ، ئەوە ڕاستیە. اینجا لە یاری کۆتاییش دوو هەڵبژاردە ڕوبەڕوو یەکتری دەبنەوە، ئیسپانیا و ئەرجەنتین. هەردووکیان پلان و تاکتیکیان تاڕادەیەک لە یەکتر نزیکە، یاریەکی زۆر خۆش دەبێ. اینجا هەر کامەچیان بیێنن من چۆن دەڵێی پیرۆزبایی لە هەندەرەکانیان دەکەم. بۆیە دڵنیاش بووم من سەداسەد دەمزانی ئەرجەنتین دەیباتەوە، بەڵام کە game ی دووەم دەستی پێکرد بە یەک ئاگاداری بە یەک کۆدە من ئێوە ماگادار کردەوە، گوتم یاریەکە یەک لایی دەبێتەوە. زۆر چاکە بەڕێزان. ڕاشفۆرد بەڵێ ڕاشفۆرد دەڵێ بۆ ئەم یاریە نەدەبوو سەرەکی بێ. ئەگەر لە من بپرسی دەبێ سەرەکی بێ، بۆ سەرەکی نەبێ ڕاشفۆرد؟ بەڵام ئەوە پلانی ڕاهێنەرە، پلانی تۆخێلە، کام یاریزان یاری پێ دەکا و سیقە و متمانە، مەقسەد سیقەی بە کام یاریزانەیە. ئەوە نییە game ی دووەم دەڵێم game ی ڕاهێنەرانە، ئەوەیە game ی ڕاهێنەران بەڕێزە. ئینجا ئەمڕۆ شتێکم بینی وابزانم لە یەکێ لە بەرنامەکان بوو، بەڕێزێک باسی ئەوەی دەکرد کە ئەرجەنتین تا ئێستا ڕوبەڕووی تیپێکی باش نەبووتەوە. نەک ئەرجەنتین بەڕێزان، ئەرجەنتینت دەوێ، ئیسپانیات دەوێ، ئینگلتەرات دەوێ، بەڕازیلت دەوێ، لەگەڵ ئەو تیپانە باش یاری ناکەن، کێشەشیان بۆ دروست دەبێ. خۆی ئەو تیپە گەورانە لەگەڵ یەکتری باشتر یاری دەکەن، ئەوە ڕاستیە. ئێ باشە تۆ میسرت بۆ پێ تیپ نییە، جەزایر بۆ پێ تیپ نییە، کاڤێردیەکە بۆ پێ تیپ نییە، سویسرات بۆ پێ تیپ نییە؟ ئێمانە هەمویان ناتونەتە مۆندیال. ئەوە مەبەستم لە قسەی هەندێک خەڵکە. ئێ خۆ میسر تا خولەکی هێشتا لە پێشەوە بوو. تەحەمولی ئەم دەخولەکەی نەکرد. ئەوە بە نمونە برادەرێک باسی دەکرد دەیگوت ئەرجەنتین لەگەڵ تیپەکانی کەنداو یاری کردووە. ئەو قسانە بەڕاستی ینی قسەی چۆن دەڵێی ئەمە لەسەر بنەمای هاندەراتی ئەو بەڕێزانە ئەو قسانە دەکەن. بەڵام فەرموو ئەرجەنتین دوێنێ شەوێ من باسم کرد وتم مۆندیالی ڕاستەقینە ئێستا دەست پێ دەکا. ئیدی یاری کۆتایش هەر کە هەر کام لەم دوو هەڵبژاردەیە یاریەکەی بردەوە من پیرۆزبایان لێ دەکەم. زۆر چاکە زۆر چاکە. بزانین وەڵام موبایلەکەم زۆر چاکە. زۆر چاکە بەڕێزان خۆشەویستان دیارە کۆمێنتمان زۆر بۆ هاتووە. وەڵا موبایلەکەم لەوێ داناوە لەسەر شەحنم داناوە کاگەوە ببوورە. کۆمێنتمان زۆر بۆ هاتووە ئەوانەی کە نووسیویانە ئەرجەنتین دەیباتەوە ئیدی لە یاری داهاتوو لە شەوی یاری کۆتایی ئێمە تیر و پشک بووە ئەو بەڕێزانە دەکەین کە ئەنجامەکانیان ڕاست بووە. کاکە زۆر سوپاسی کاک مەڵبەند و کاک ڕەوەندیش دەکەین ئەمە کاک مەڵبەند لە کۆنترۆڵ و کاک ڕەوەندیش لە کامێرا لە ئەستۆدیۆ ئەمە سوپاسیان دەکەین. ئێمە بەڕێزان سێ کەسین ئیدی بەو سێ کەسەوە ئێمە لە خزمەت ئێوەداین هیوادارین هەر سەرنج و تێبینێک لە کەم و کوڕیمان ببورن ئێمە بەڵێ کێشەی موبایلانە ئەوەیە یو برادەرانە زوو دادەخرێتەوە دا ئیدی ئەو کۆد و ئەو بابەتانە و کاکە گیان دا ئەزیزەکەم ئێ کێشە نیە زۆر چاکە بەڕێزان. کاک نۆشیروان دەڵێ ڕایەنەر قوڕی بەسەر ئینگلاند کرد پشتی بە پێکاتەی یەکەم بەس نەیدەزانی تاقەتیان هەتا دەقەی هەتا خولەکی حەفتایە زۆر ڕاستە بە دڵنیایەوە زۆر ڕاستە ئێ خۆت دەبێ حسابی تیپی بەرامبەر بکەی ئەمە دادەخرێتەوە کاکە ببوورە هەر نامانەوێت چاوەکەم زۆر چاکە. بەڕێزان خۆشەویستان ئێمە دووبارە سوپاسی ئەو سپۆنسەرانە دەکەینەوە کۆمپانیای کوێخە واروە شوێنی مرواری واروە موبایلی ژینوار براند ئەلیکترۆنیک و هەروەها فرۆشگای چەلاوی بۆ فرۆشتنی قوماشی پیاوان واروە هەفتە بازاری ڕانیە واروە کاک بەختیار بەڕێوەبەری بەڕێوەبەرایەتی لاوانی ڕاپەڕین. کاک مەڵبەند گیان ئەزیزەکەم ئەو موبایلت بە هیچ نەبێ با یەک خولەک قوفڵ نەبێتەوە چاوەکەت ئێ زۆر چاکە. بەڕێزان خۆشەویستان سوپاس بۆ بەشداریتان. بەڵێ بزانین دەستان خۆش بێت زۆر سوپاس کاک نۆشیروان زۆر سوپاس بەڕێزان ئەوە یاریەکە بوو دووبارەی دەکەمەوە دووبارەی دەکەمەوە هەڵبژاردەی ئەرجەنتین بە لێهاتووی خۆی خۆی گەیاندە کۆتایی ئیسپانیا بە لێهاتووی خۆی خۆی گەیاندە کۆتایی بۆیە دووبارە و سێبارەی دەکەمەوە کە دەڵێن گێمی دووەم گێمی ڕاهێنەرانە ئەوەیە گێمی ڕاهێنەران سێبارەی دەکەمەوە چوار گۆڕانکاری کرد لە هەر چوار گۆڕانکاریەکەی سەرکەوتوو بوو یاریزانی هێناوەتە ناوی هێرشبەر گۆڵی تۆمار کردووە ئۆتامێندی هێناوەتە ناوێ باشترین یاری کردووە هەم یارمەتی وەسەتی داوە هەم یارمەتی بەرگری داوە یعنی بەگشتی بەڕێزان تەواوی یاریزانەکان ئەوانەی کە چۆن دەڵێ گۆڕانکاری پێکراون هەموویان یاریان زۆر باش کرد ئیدی ئەمە یاری ئەوەیە زۆر چاکە بزانین با باسی ئەوەش بکەینە لێرە بەڵێ ئەها وەڵا لە لە چی دەگەڕێم لە شتێک دەگەڕێم دەمەوێ بزانین لێرەدا هەیە بەڕێزان. نەخر. زۆر چاکە بزانین زۆر سوپاس بۆیە بەڕێزان ئەگەر بەڕێزێک کەسێک کۆمنتێک پرسیارێک چێ بێ زۆر چاکە بەڕێزان بۆ یاری کۆتایی بۆ یاری کۆتایی دەکرێت پێشبینەکانتان بزانین کام هەڵبژاردە یاریەکە دەباتەوە دەبێتە پاڵەوە. ئەنجامەکەمان دەوێ ئەنجامەکەمان دەوێ بۆ نمونە ئیسپانیا 2-1 دەیباتەوە یان ئەرجەنتین 1-0 دەیباتەوە. هەروەکو چۆن دەڵێ live ەکانی تر وەکو پێشبینەکانی تر ئەوە پێشبینەکانی خۆتان بنووسن و لێرەوە دەمانەوێ کاک محەممەد ڕسوول نووسویەتی پیرۆزە لە هاندەرانی ئەرجەنتین. بەڵێ ئێمەش بە ناوی ستافی بەرنامە پیرۆزبایی لە هاندەرانی ئەرجەنتین دەکەین و پیرۆزبایی لە هاندەرانی ئیسپانیاش دەکەین. ئیدی هەر کامێک لەم دوو هەڵبژاردەیە جامەکە بەرز بکاتەوە یاری یاری کۆتایی باتەوە ئێمە بۆ ئێمە هەردووکیان جیاوازیان نییە و پیرۆزبایی لە هاندەرانیان دەکەین. سوپاس بۆ نووسینگەی ئەندازیاران کە ئەمە خەڵاتەکانی یاریەکانی دابین کردووە بۆ یاریەکان مەبەستم تیر و پشکەکەیە و دووبارە سوپاس بۆ هەموو بەڕێزانی کە سپۆنسەرن سپۆنسەری یاری کۆتایی بۆ ئەوانەی کە بۆ یاری کۆتایی خەڵاتیان دابین کردووە بەڕێزان زۆر چاکە بزانانی ئەو بەڕێزە چین سڵاو کاک عوسمان یاری کۆتایی کەی دەکرێت بەڵێ پێت خۆشە چۆن دەڵێ یاری کۆتایی چێ دەیباتەوە بەڕای تۆ کاک جارێ بەڕای تۆ چێ دەیباتەوە کاک تەیب پێت خۆشە چێ بیباتەوە لە یاری کۆتایی تۆ هاندەری کام هەڵبژاردەی کاک تەیب هاندەری کام هەڵبژاردەی زانین چی نووسیوە زۆر باش 19 مانگ دەکرێت یەکشەمە دەکە کاتژمێر 10ی شەو. بەڵێ کاک تەیب 19 مانگ ڕۆژ یەکشەمە شەوەکەی کاتژمێر 10 کاتژمێر 10 19 مانگ ڕۆژ یەکشەمە بەڕێز. هێ زۆر باشە بزانین هەر بەڕێزێک comment ێک بێ چۆن دەڵێ سەرنجێک بێ تێبینیەک بێت دووبارە و سێبارەی دەکەمەوە بەڕاستی ئەرجەنتین بە لێهاتووی خۆی بردیەوە من دەڵم دەبووە ئەرجەنتین یاریەکە گەر ڕاستی دەوێ ئەم هەموو شووت و ئەم هەموو فشارە دەبووە یاریەکە لایانی کەم بە بۆچوونی من دەبووە بە ئەنجامی 4-1 بە کۆتا هاتبایە. بەڵام گۆڵپارێزی هەڵبژاردەی ئینگلتەڕاش بەڕاستی ئاستێکی باشی یعنی پێشکەش کرد هەم هێڵی بەرگریشیان یعنی تا چۆن دەڵێ خولەکی 75 هەشتاش زۆر باش بوون بەڵام لە 80 بەرەو سەر چۆن دەڵێن بەرگەی ئەو هەموو فشارەی یاریزانانی ئەرجەنتینیان نەکرد نەکرد بەڕاستی زۆر چاکە ئێمە هیچمان نەماوە بەڕێزان وەڵا کاک عوسمان من فەڕەنسا دەڵێ فەڕەنسا بەڵێ هاندەری هەڵبژاردەی فەڕەنسا بووی وات نووسی وابزانم دەڵێ بەڵام لەبەر لیۆ ئەرجەنتینم ئێوەڵاوە باشە مادام فەڕەنسا بی و ئێستا ئەرجەنتینی کەواتە دووریشن ها لە یەکتری لەبەرەوەی ئەم دوو هەڵبژاردەیە وا چاڕوان دەکرا ئەی باشە گەر لە کۆتاییدا ئەم دوو هەڵبژاردەیە ڕووبەڕووی یەکتر بووبانەوە ئەو کاتەی پێت خۆش بوو کام هەڵبژاردەی بیباتەوە ئەرجەنتین یان فەڕەنسا زانی کاک تەیب بەڵێ کاک محەممەد ڕسوول comment ێکی وەڵا دەستان خۆش بێ ئێوەی بەڕێز جێگەی شانازی زۆر زۆر سوپاس کاکە نۆشیروان زۆر سوپاست دەکەم ڕایەنەر ئەوەی شەر ئەوەی نووسیوت بەڵە بەڵە comment ەکەی ئەو comment انم هەموو خوێندوتەوە ئیدی ئەوە بۆی بڵێن نەڵێن ئەمە چییە لێرە بەڕ بەڕێزانەوە ئەو موبایلەیە کە موبایلی ژێنوار مۆبایلی ژینوار ئەو مۆبایلی بۆ دابین کردوین و خەڵاتی تریشمان هەیە بەڕاستی چۆن دەڵێی چەندان کەسی تر پەیوەندیان پێوە کردوین کە خەڵات دابین دەکەن بۆ یاری کۆتایی ئیدی ئێمە پیرۆزبایی لە هەموو بەڕێزان دەکەین کە دەبنە خاوەنی خەڵاتەکان ئێمە ئەوەندەمان لە توانادایە بەڕێزان هیوادارین گلەیمان لێ نەکەن خۆزگە بۆ یاری کۆتایی دوو ئۆتۆمبیلمان بۆ دابین دەکردن بەڵام بەدەری کابرای وتی وەچی نەبی ئەها شتێکی ئاوایە جار دەڵێ کە نەبێ مەقسەد. ئازیزن خۆشەویستن هیوادارم ئەگەر هەر سەرنج و ڕەخنەیەک و تێبینێکشتان لە من هەبوو زۆر ئاساییە من بە دڵێکی فراوان وەری دەگرم بەس من پێتان دەڵێمەوە بۆ من ئەو live انەی کە کردوومە تا ئێرەوە من هاوسەنگیم ڕاگرتووە من باسی دیمەنەکان دەکەم باسی تەواوی یاریەکە دەکەم بۆیە ئەرجەنتین بە لێهاتووی خۆی بردیەوە بەڕێزان. و بۆیە باسی ئەوەشم کرد ئەرجەنتین بەڵێ ئەمە وابزانە یەکەم یاری ئەرجەنتین بووە یاری کۆتایشی دووەم یاریە کەواتە هەر کامێکیان بیبەنەوە من پیرۆزبای لە هاندەرەکانیان دەکەم زۆر چاکە بزانین comment ی بەڵێ زۆر چاک ئەمڕۆژ پێشبینیم کرد کە ئەرجەنتین 2-1 دەیباتەوە وەڵا ئەفە پەیوەند ڕانیە زۆر سوپاس چاوەکەم پەیوەند ڕانیە خۆت دڵی ئێ هەرەوەیە نووسیوێت ئێمڕۆژ پێشبینیم کرد مادەم مادام پێشبینەکەت کردووە ئەمە تیر و پشک دەکەین لە یاری شەوی یاری ئەو یاری کۆتایی ئەمە پێشبینی هەموو پێشبینیانە وەردەگرین لە تیر و پشکدا ئێمە خەڵاتەکە دەردەچێ دیارە comment ێکی زۆر هاتووە ئینشاءاللە بۆ یاری کۆتایی تیروپشک بۆ ئەم یاری ئەو شەو دەکەین ئەرجەنتین و ئینگلتەرا. بەڕێزان ئینگلیز پێشەوەی کۆتایی پێبێنم هەڵبژاردەی ئینگلتەرا هەڵبژاردەیەکی زۆر باشە هەڵبژاردەیەکی زۆر تۆکمەیە بەڵام بەداخەوە نازانم چەندان ساڵە بێبەشن لە نازناو. هەر لە 1966 ەوە بێبەش بوونە لە نازناو هەم لە یۆرۆ یعنی بێبەش بوونە بەڕاستی زۆر چاکە وابزانم کۆتایی live ەکەیە تا live ێکی تر تا یاری کۆتایی ڕێز و خۆشەویستی ستافی بەرنامە کاک مەڵبەند لە کۆنترۆڵ و واروە کاک ڕەوەند لە کامیڕا لە ستۆدیۆ سوپاس بۆ هەموو لایەکتان، ڕێز و خۆشەویستیمان بۆ هەموو لایەکتانە، لە کەموکوڕیمان ببورن، کاتێک خۆش، هەمیشە ئاسوودە بن، هەمیشە سەرکەوتوو بن.